سەرچاوە ئاویەکان لە سنووری هەڵەبجە بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە، بە جۆرێکە سەرچاوەی ئاوی زەڵم، من ئێستا لە دەشتی شارەزوورم و لە ئەو جۆگە و چەمەم کە ئاوی زەڵمی پیا تێپەڕەبێ، دیمەنەکانتان بۆ دۆگوازینەوە. ئەم ڕێژە ئاوەی کە لەم چەما هەیە بە بەراورد بە ساڵی ڕابردوو لەم کاتەدا نزیکەی 50% ئاوەکەی کەمی کردووە. سەرچاوەی ئاوی زەڵم لە نێو گوندی زەڵمەوە هەڵدەقوڵێت و لە ناحیەی خورماڵ و بە دەشتی شارەزوورە داغڵ دەبێت بە ڕووباری سیروان. ئەمساڵ ڕێژەیەکی کەم ئاوی هەیە و ڕێژەکە بە جۆرێکە کە نزیک دەبێتەوە 50% و زیاتریش بە بەراورد بە ساڵی ڕابردوو لەم وەرزەدا. ئەمە مەترسیەکی زۆر خستووەتە بەردەم جوتیارەکان و کشتوکاڵکردن لەم ناوچەیەدا. هەندێک لە جوتیارەکان باس لەوە دەکەن ئەگەر بێت و سەرچاوەی ئاوی زەڵم بەم جۆرە ئاوا کەم بکات، لە وەرزی هاویندا گرفتێکی زۆریان بۆ دروست دەبێت و تەنها سەرچاوەی ئاوی زەڵم نییە کە لە سنوورەکەدا کەمی کردووە، بەڵکو بەشێک لە کانی و کارێزەکان ئاوەکەیان کەمی کردووە و هەندێکیشیان وشک بوون. بە تایبەتی لەگەڵ هاتنی وەرزی گەرمادا گرفتێکی زیاتر دروست دەبێت و سەرچاوە ئاویەکانی ڕووباری سیروانیش بە هەمان شێوە کە لە وڵاتی ئێرانەوە حەوت سەرچاوەی ئاوی هەیە، لەگەڵ ئەوەی کە وڵاتی ئێران هەردوو بەنداوەکەی گرتووەتەوە، بەنداوی داریان و بەنداوی وڕا هەردووکی گرتووەتەوە و لە پاڵ ئەوەشدا سەرچاوە ئاویەکانی کەمی کردووە، ڕووباری سیروان بە ڕێژەیەکی بەرچاو ئاوەکەی کەمی کردووە و مەترسی لەسەر هەم بەرهەمی ماسی دەبێت و هەم زەویە کشتوکاڵیەکان. بەشێک لە جوتیارەکان وەک باسی لێوە دەکەن لە وەرزی هاویندا گرفتەکەیان زۆر زیاتر دەبێت، ئەمە لە پاڵ ئەوەی کە هەڵەبجە و دەشتی شارەزوور و قەزای سەیسادق و بەشێک لە ئەو قەزا و ناحیانەی کە لەسەر ڕۆخی ڕووبارەکەن و نزیکی ڕووبارەکەن پشتیان بە ئاوی ڕووبارەکە بەستووە بۆ خواردنەوە. لە ئێستادا بەڕێوبەرایەتی ئاوی هەڵەبجە هۆشیاری دەداتە هاوڵاتیان کە ئەو ئاوەی ڕۆژانە بەرهەمی دەێنن و دابەشی دەکەن بەسەر گەڕەکانی هەڵەبجەدا بە وریایەوە مامەڵەی لەگەڵدا بکەن، بە فیڕۆی نەدەن، چونکە بەڕێوبەرایەتی ئاوی هەڵەبجە گلەیی ئەوەی هەیە کە هاوڵاتیان ئاو بە فیڕۆ دەدەن. نزیکەی 50% ئاوی بەرهەمهاتووی هەڵەبجە لەلایەن هاوڵاتیانەوە بە فیڕۆ دەدرێت، بۆیە داوایان لێ دەکات بەهۆی ئەم مەترسی وشکەساڵی و کەمبوونەوەی ئاوەوە هاوڵاتیان پابەندی ئەو ڕێنمایە بن، ئاوەکانیان بە فیڕۆ نەبدەن، بیهێڵنەوە لە تەنکی سەربانەکانیاندا و لە نێو شۆستە و شەقامەکاندا بە فیڕۆی نەدەن. بێمەوە سەر سەرچاوەی ئاوی زەڵم، هەموو ساڵێک لە دەستپێکی وەرزی بەهاردا سەرچاوەی زەڵم ئەتەقێت، ئاوەکەی زیاد دەکات، بەڵام ئەمساڵ سەرباری ئەوەی کە لە دەستپێکی وەرزی بەهاردا تۆزێک ئاوەکەی تەقی، بەڵام ڕێژەکەی بە شێوەیەکی بەرچاو کەمی کرد دوای تەقینەکە. ئەمە لەسەر ئەم ڕۆخی ئەم چەمە بەشێکی زۆر لە جوتیارەکانی دەشتی شارەزوور هەم گەنمەکەن، هەم تەڕەکاڵەکەن، هەمیش دانەوێڵەی ترەکەن و چەندین جۆر بەروبوومی کشتوکاڵی لەسەر پشتیان بە ئاوی ئەم سەرچاوە بەستووە. بۆیە جوتیارەکان مەترسیەکانی وشکەساڵی باس لێوە دەکەن و داوا دەکەن کە حکوومەتی هەرێم بە تایبەتی وەزارەتی کشتوکاڵ هەوڵبدا گۆما و هەمیش بەنداوی زیاتر دروست بکا بۆ ئەوەی لە کاتی ئەم دروستبوونی ئەم وشکە ساڵێرەدا ئەوان بتوانن پشت بە ئاوی ئەو گۆما و ئەو بەنداوە ببەسن. و ڕێژەی بارانبارینیش لە ئەم ساڵدا لە سنووری هەڵەبجە لە ناو سنتەری شاری هەڵەبجەدا 252 ملیم بارانباریوە، بە بەراورد بە ساڵی ڕابردوو نزیک دەبێتەوە لە نیوە، چونکە لە ماوەی ساڵی ڕابردوودا تاکو ئەم بەروارە نزیکەی 490 ملیم باران باری بوو. هۆکاری کەمبوونەوەی هەم ئاوی ڕووباری سیروان و هەم سەرچاوەی زەڵم و کانی و کارێزەکان زیاتر بۆ کەم بارانباری و گرتنەوەی سەرچاوە ئاویەکانی ڕووباری سیروان لە وڵاتی ئێرانەوە و هەندێک هۆکاری تری شکە وای کردووە کە ئەمساڵ ئاو کەم بێت و جوتیارەکان مەترسێکی زۆریان هەبێت لە بوونی وشکە ساڵی. بەڵێ وریا، سپاس بۆ خستنەڕووی تەواوی زانیاری.